25 ی ئەو مانگە، بێگۆمان هۆکاری ئەو ڕۆژە هەیە کە ڕۆژێکی ئاوا لە هەموو جیهاندا یاد دەکرێتەوە، بێ هۆکار نییە، توندوتیژی وەکو وشە ئەگەر لەسەری ڕاوەستین، ئەگەر واتای بزانین، ئینسان هەر لە وشەکەیدا بیر بکاتەوە، توندوتیژی دەگاتە زۆر ئەنجام. ئەگەر بەبێ ئەوەی هیچ پێداچوونەوەیەک نەکەی، ئەگەر بەبێ ئەوەی هیچ گفتوگۆ مناقەشەیەکی لەسەر نەکرێ، ئینسان کەمێک بیر بکاتەوە لەسەر وشەکە، بە تایبەت وەکو ژن دەزانی لە چدا هەڵقوڵاوە. ئەو سێ خوشکانەی کە لەو کۆمارەدا دژ بەو کۆماری دۆمینیکدا هەستاون و ئیدانەی ئەو کۆمارەیان کردووە بە تایبەت ئاستی دەسەڵاتەکەیاندا بە ناوەکانی پاترینا، مینێرڤا، ماریا تەرەسا. ئەوانە ئەو سێ خوشکانە بوونەتە سیمبول. دوای ئەوەی تێکۆشانی ئەو خوشکانە زۆر قسە و باسیان بۆ کراوە چونکە تەماشاکەین ئێستا لە هەر شوێنێک بێ کە دوو ژن هەڵدەستێ دوو ژن بەیەکەوە قسە دەکا لە ئاستی ڕوحیەتێکی بەرپرسیارانە بە تایبەت لە ئەو شوێنەی لێی دەژی ئەو کۆمەڵگایەی لێی دەژی بۆ ئەوەی هەنێک شت قبوڵ نەکا هەنێک دەسەڵاتی قبوڵ نەکا ئێمەش ئەوە ڕەت دەکەینەوە گەر بڵێ ژن لە عەقڵدا کەمە یان ژن عەقڵی لەسەر کۆشە کاتی هەڵدەستێ لێی دەکەوێ یان نازانم ئەها هەنێک پێناسەی کۆمەڵگا هەیە بە تایبەتی دەڵێ عەقڵی حەوت مریشک لەسەری ژنێکدایە ئێ بۆ؟ کەواتە ئەی بۆ پیاو پێویست دەبینێ لەگەڵ ژن بژی؟ کەواتە ئەو پیاوە لەو ژنە کەمترە ئەگەر وا پێناسەی دەکا. خۆ ژن ئەو پێناسە بۆ خۆی نابینێتەوە. خۆ خۆی تابی ئەو پێناسەیە ناکا. بێگومان ئاقڵەتێکی کە دژایەتی ژ ئاقڵەتی ژن دەکەن دژایەتی نایهەوێ ئەها دەیهەوێ ژن لاواز بکا زەعیفی بخا بە هەنێک پێناسە و بە هەنێک وشە و بە هەنێک ئەوانەدا دەیهەوێ سەختێکی ئاوا لەسەر ژن بکا ئەوەش بێگومان بەشێکی توندوتیژیە. چۆن باسی ئەو سێ خوشکەمان کرد، ئەوە لە هەمان شێوادا بەشێکی ئەوەشە. بێگومان یادکردنەوەی ئەو ڕۆژەدا ئاوا بە ئاسانی نەبووە. بۆیە وەکو ڕێکخراوی ژنان ئەوە بە پێویست دەزانین کە لە هەموو شوێنێک بێ کە ئەو وشیاربوونەوە هەیە لە ئاستی تێگەیشتندا بێ، لە ماڵەوە بێ ئێمە ناڵێین یان با بچین لەگەڵ براکانمان لەگەڵ باوک یان لەگەڵ مامۆستا یان لەگەڵ هاوپیشەکانمان شەڕ بکەین یان لەگەڵ دەسەڵاتدا بەبێ ئەوەی هیچ هۆکارێک هەبێ هەنێک پێناسە دانێین نا بەڵام ئەوەی حالیەن هەیە ئەوەی کە بەڕێوە دەچێ ئەوەی کە مەوزوعەکەی تێکدەدا ئەو دەبێ پێویستە هۆشیار بین لە بەرامبەر ئەوەیدا بۆیەش ئێستا بە پێویستمان زانی کە ئەوە ئێوەش وەکو هاوڕێی خۆمان، وەکو بڵێین وەکو هاوخەمیەک بۆ ئەو سێ خوشکانە و بەتایبەت بۆ ئێستا ئەو ئەنجامی ئەو سێ خوشکە ئێستا لە هەر چوار پارچەی کوردستانیش بەڕێوە دەچێت کە نمونەی ڕۆژهەڵاتمان هێناوە، نمونەی تورکیا، نمونەی سوریا، حاڵیەن نمونەی ئێرە مەسەلەن لە هەموو شوێنێکدا ئەو نمونانە بەڕێوە دەچێت. بێگومان پێویستە مەسەلەن ئێمە وەکو ژن خاوەن هەڵوێست بین. هەڵوێستی ئێمە هەر ئەوە نەبێ گوێگرتن بێت. گوێگرتن بەشێکیەتی بێگومان چونکە هەر کەسیش بە پێویستی نازانی گوێ بگرێت. مەسەلەن زۆر کەس هەیە کە باسیان شتی بۆ دەکەی بە پێویستی نازان چونکە خۆی بە بەرپرسیاری ئەو شتە نازانێ. هەورین خەلەف هەبوو ژنێکی کە ئەندامی حیزبی پێشوەڕوو بوو مەسەلەن ئەوە لەلایەن سەربازانەوە زۆر بە دڕندانە کوژرا هێرشی کرایە سەر دەستدرێژی کرایە سەر دوایی بە چل فیشەک کوژرا دوای کوشتنیشیدا ئەو هەموو ناهەقی هۆڤایەتیەی بەسەردا هات دەستدرێژی کرایە سەردا. یان دایکێک تەماشا دەکەی مەسەلەن دایکێک وەکو نمونە دەتوانین بینەوە دایکە ئاقیدەیە ناوی مەسەلەن ئەو بۆ ئەوەی مەسەلەن کەسێک ڕزگار بکە بۆ نمونە وەکو بڵێین ئێستا لێرە شەڕ بێ دایکێکی ئەو ماڵە بێ بۆ ئەوەی کەسێک لێرە کە پاراستنی ئەو دەکا لە برینداری ڕزگاری بکا ئەو بۆتە یان بڵێین شەهیدە شەهید کەوتووە لە پێناوی چونکە پاراستنی ماف و لە پێناو پاراستنی گەلی خۆی بووە. یان بڵێین کەسێکی جوان مەسەلەن کچێکی 16 ساڵ تەمەن 16 ساڵاندا کە ئێستا لێرە کەسێک 16 ساڵ بێمە دەڵێن منداڵە بەڵام منداڵە بەڵام ئێستا لەلایەن دەسەڵاتەوە مەسەلەن لە دەوڵەتی تورکیاوە دەکوژرێ. مەسەلەن ئەویش بە ناوی ئەمارە دەکەویش هاوڕێی ئێمەیە مەسەلەن ئێستا ئێوە هەمووتان تەمەنتان لە 16 ساڵی زیاترە بەڵام کێ مەسەلەن ئێستا ئامادەیە بڵێین هەست بە شتێکی ئاوا بکە.